سڵاوتان لێبێت ئازیزانم، کاتتان باش، هیوادارم زۆر باش بن، تەندروست باش بن. دڵخۆشم لە پرۆگرامێکی دیکەی خەڵاتی دیمەن هاتمەوە خزمەتتان، بۆ مێوانیش کۆمەڵێک پرسیارم ئامادە کردووە، تا کۆتای پرۆگرام بینەرم بن. لە خوای بەزیاد بێ، ڕەمەزانێکی پڕ خێر و بەرەکەتە. ڕەمەزانێکی زۆر خۆشە لە خوای بەزیاد بی. الحمدللە گوڵەکانت زۆر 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 جوانە. بەڵێ ئەتوو گوڵی ئەوانەش گوڵن. زۆر مەمنونم زۆر سوپاست دەکەم ئەو قسە خۆشە. چێن دەرینە گوڵەکان؟ گوڵەکان جاری وایە هۆلەندی بۆ دێ، جاری وایە ئێرانی بۆ دێ، جاری وایە تورکی بۆ دێ، چزانم. خەڵک گوڵی دەرێ زیاتر دەبات یان ئەو گوڵانەی کە لە ژۆرێ؟ بەخودای بەستەگی بە هێندێک ئینسان هەیە گوڵی ژووریایە دەبەنەوە، هێندێک پێیان خۆشە گوڵی دەریان هەبێ. هەست دەکەم لەو ساڵانەی دوای خەرک زیاتر گرنگی بە گوڵ دەدات لە ماڵەکانیدا وەیە؟ بەڵێ. ڕاستە؟ گوڵ لە ماڵێدا جوانترە. ونیە ماڵەکەش ئاوەدانترە. ئاوەد ئەی جا تەبعەن وایە. دەی لەشت ساغ بیت ئیشاڵڵا. سوپاست دەکەم. دادە گیان لە پڕۆگرامی خەڵاتی دیمەن لەگەڵتم. پرسیارێکت لێ دەکەم ئەگەر زانیت ئەوە من دیاریەکت پێ دەدەم. بڵێ ئیشاڵڵا ئاسانکاریت لۆ دەکەم. تەوەکول بە خودای. ناوی پێغەمبەرمان درودی خوای لەسەر بێ چەند جار لە قورئاندا هاتووە؟ چەند جار هاتووە؟ زۆر هاتووە لە ناو قورئاندا. چەند جار هاتیە ناوی؟ هاتووە زۆر. ئاسانکاری لە بۆ بکە ئەتو ژمارەکەی بڵێ گەڵ غەڵەت بوو دەڵێم بیگۆڕە. زۆر هاتووە وەلی نازانم ئیدی چەند جار هاتووە. ئاسانکاری لە بۆ دەکەم. فەرموو. یەک جار، دوو جار، سێ جار، چار جار. چار جار. نایگۆڕی دڵنیای؟ تاو بڵێ دڵنیام. دڵنیام. دڵنیای دەست خۆش بی زۆر زۆر ڕاستە پێغمبەرمان درودی خوای لەسەر بێت چار جار ناوی لە قورئاندا هاتووە پیرۆز بیت. دیاریەکەشمان 50 هەزارە پیرۆز بیت. سڵاو برێ. سڵاو لە تۆش. زۆر سوپاست دەکەم. ناوی بەڕێزت؟ محەمەد. کاک محەمەد بە چیەوە خەریکی؟ وەڵایی بە دوکانی مۆبایلەوە. دوکانی مۆبایلت هەیە؟ ئەرێ وەڵا. بزانم بازاڕ کوە بەو ڕەمەزانەی؟ وەڵایی بازاڕ کزە. کزە. ئەرێ وەڵا. وەڵایی هەندێک دوکاندار دەڵێن باشە هەندێک دەڵێن کزە. وەڵایی بازاڕ ئەوسار بە عام کزە یانی لە هەموو شتە چی. ئەوە لۆ؟ وەڵایی بڵێم چی دەگەڕێتەوە سەر دارایی. خەڵک دارایی هەبی بازاڕیش بازاڕیش دەکا و نەشبی ناکات. نا وەڵا. بزانم لەگەڵ ڕەمەزانێک. وەڵایی باش. الحمدلله. ئەرێ وەڵا لە خوای بەزیاد. کاک محەمەد لە پڕۆگرامی خەڵاتی دیمەن لەگەڵتم پرسیارێکت لێ دەکەم ئەگەر زانی ئەم دیاریەکت پێ دەدەم. فەرموو. یاریزانی ئیتاڵی. وەڵای ئەم زۆر تەمەشای وەرزش و شتی وا ناکەم. ئەوە خۆ وەڵای پێم سەیرە گەر خۆ دەرێ تەمەشای وەرزشی ناکەم. نا وەڵا. بگۆڕم پرسیارێکت لە بۆ؟ بگۆڕە. ناوی پێغەمبەر ئادەم چەند جار لە قورئاندا هاتووە؟ چەند جار؟ وەڵای 10 جار. 10 جار دوا وەڵامە؟ دوا وەڵامە. نایگۆڕی؟ نا. دە باشە پێش بڵێم وەڵامەکەت ڕاستە یان غەڵەتە هیچم پێشکەش ناکەی؟ وەڵا بەسەرهاتە چ خۆش. وەڵای ڕووداوە ڕوودابی لە کاتی ئیش و کار و کەسابەت. هیچ ڕووی نەدایە تا ئێستا. ئەوە کوا چەند ساڵە دوکانت هەیە؟ تقریبا 3-4 ساڵە. یعنی 3-4 ساڵە دوکانت هیچ ڕووی نەدایە؟ وەڵای باشە ماشە. دە دوا وەڵامە نایگۆڕی؟ دوا وەڵامە نایگۆڕم. بەداخەوە ڕاست نییە. ناوی بەڕێزت؟ محەمەد. کاک محەمەد لەگەڵ ڕەمەزانی خۆی؟ لە خوای بەزیاد بێ الحمدللە. تا ئێستا باش بکاتیە؟ باشە الحمدللە لە خوای بەزیاد بێ. الحمدللە. بزانم بازاڕ کوا ئیش و کار کوا؟ وەڵا بازاڕ الحمدللە باشە و هەیە و نییە و هەروەها دەبیتن. دەی ئیشاڵڵا هەر باش دەبیتن. سوپاس سەلامەت بی. خوا بازاڕی هەموو لایەک بکات. ئامین یا رب العالمین. کاک محەمەد لە پڕۆگرامی خەڵاتی دیمەن لەگەڵ تۆم. بەڵێ. پرسیارێکت لێ دەکەم ئەگەر زانی ئەمن دیاریەکت پێ دەبەم. مەمنون سوپاس. ئەگەر نەشزانی بێ تۆ شتێکی خۆشم پێشکەش بکەی. وەڵا منیش دیارێکت پێشکەش دەکەم. ئێ وەڵاهی ئەو معامەلە چی باشە. دیاری بەدێ. دەستت خۆش بیتن. یاریزانی ئیتاڵی کاناڤارۆ ساڵی چەند تۆپی ئاڵتونی بەدەست هێنا؟ دڵنیای؟ بەڵێ. نایگۆڕی؟ نەخێر. ئۆ بزانم هاندەری ئیتاڵیای؟ ئەرجەنتین. ئەرژەنتین. دەی لەش ساغ بیت ئیشاڵە زۆر خۆشە چونکە برا زۆر مسەیتەرە یەکسەر وەڵامەکەی دەداتەوە و دڵنیایە و ئەوجا هێشتا متەئەکیدم نەکردتەوە ڕاستە یان غەڵەتە. ئەمن دڵنیام. خۆشم پێشکەش بکە کاک محەممەد. وەڵام گوتم دیاریەک پێش ئەکەم. نا بەسەرهاتێکی خۆشم پێشکەش بکە. بە خودای لەو دەمەی هیچ شتێک لە خەیاڵدا نییە. کو دەبی چەند ساڵە دوکانی ئەو دوکانەت هەیە؟ لە 2007 ەوە لەگەڵ باوکمە. لە 2007 ەوە تا ئێستا شتەک ڕووی نەدایە لە دوکانێ؟ بەرێ وەڵا شتی زۆر ڕووی دایە بەڵام لەو دەمەدا هیچ شتێک نایەتە سەر زەینم. کە بەردەوام یانی باس بکەی لەگەڵ برادەرەکانت. قسەی برادەران لەسەر تەلەفزیۆن دەکرێ برادەران خۆشیە کەچی ئەوە نییە. وەڵاهی قسەش وەیە. دەستت خۆش بیتن زۆر زۆر سپاست دەکەم وەڵامەکەش زۆر زۆر ڕاستە دیاریەکەم بدەنێ. پیرۆز بی بویە خاوەنی 50,000 پیرۆز بیتن. دەست چاوت خۆش بی زۆر زۆر سپاس بەڕێز سەرچاو. دەست خۆش. کاک فارس لە پڕۆگرامی خەڵاتی دیمەن لەگەڵتم بەڵێ. پرسیار لێ دەکەم ئەگەر زانیم ئەم دیاریەکە پێشکەش دەکەم. پرسیارەکەم دەڵێ ناوی ئەو چوار ئاژەڵە چیە کە پێغەمبەرمان درودی خوای لەسەر بێ نەهی لێ کردووە کە بکوژرێ بیانکوژێ؟ ناوی ئەو چوار گیانلەبەرە چیە؟ نەهی لێ کردیە؟ بەڵێ. وەڵای نازانم. زانیاریت نیە لەسەری؟ نا وەڵا. شتەشکە؟ وەڵای پرسیارێکی ئاسانە. نازانم وەڵا. نازانم وەڵا. دوو پشکوانە کوشتنیان لەسەرەوە زانیتم. بەس ئەوەی کە نەکوژرێن نازانم چیە وەڵا. جا وەڵام نایزانی؟ نا وەڵا. کاک فریاد بە چیەوە خەریکی؟ وەڵا ئێستا عالیە لە بازاڕ و ئیشی ڕۆژان دوکانم هەیە لە سناعە. دەی لەش ساغ بیت ئیشاڵڵا لەگەڵ ڕەمەزانێک خۆی. الحمدللە شکر. باش دەڕوا. لە خوای بەزیاد بی. ڕەمەزانێکی خۆشە و فێنکە و. زۆریش جەوەکەی باشە. ئەرە وەڵاهی مساعدە مساعد مساعدە. باش دەبیت ئیشاڵڵا کاک فارس لە پڕۆگرامی خەڵاتی دیمەن لەگەڵتم. بەرێ. پرسیار لێ دەکەم ئەگەر زانیم دیاریەکت پێ دەدەم. دەی ئیشاڵڵا. ئێ وەڵا ئێجا گەر نەشزانی بێت شتەکم پێشکەش کەم. وەڵا گەر پارەکەت دەبڕی خەڵاتەکەی. نا وەڵا ئەوها نا مەسەلەن بەسەرهاتێکی خۆش. وەڵا بەسەرهات ناوسنا بازاڕە دەبی چ بی. ئێ وەڵای نازانم. وەنیە؟ چ زۆر ڕوو دەداتن. وەڵا هەرچی خۆی دنیا ڕاناوەستی. وەنیە؟ با پرسیارەکەم بکەم. برێ. ناوی چوار ئەو چوار لەو گیان گیانلەبەرانەم پێ بڵێ کە پێغەمبەرمان دروودی خوای لەسەر بێ نەهی کردووە کە بکوژرێ. یەکێک لەوانە مارمیلکەیە بکوژرێ. نەهی لێ کردووە کە بکوژرێ. نێرستانە. ئێ. ئەی هودهودە. نێرستان هودهود. ئەوەم دەزانم دەم. چارە. پەرەسێلکەیە ئەو تەیرەکەی کە ئاگری ئەوەی کوژاندەوە ئەوە سێ وەڵا ئەوەندە دەزانم زیاتر نە. پەڕەسێلکەکەش ڕاست نییە. بەلێ. ئێ تەواو دەبیت هەر چارم پێ بڵێ. وەڵای نازانم. هەندێک بیر بکەوە. وەڵا چەند بیر بکەوە هەر ئەوەندەی تێدایە. پرسیارەکەت لە بۆ بگۆڕم؟ بیگۆڕ وەکەرم زاحکمە بیگۆری باشترە. دە باشە پرسیارەکەت لە بۆ دەگۆڕم ناوی پێغەمبەر ئادەم چەند جار لە قورئاندا هاتووە؟ پێغەمبەر ئادەم بەنی ئادەم سێ جار. سێ جار؟ دڵنیای؟ نایگۆڕی؟ تەواو تەئکید؟ تەئکید. بەداخەوە ڕاست نییە. زۆر سپاست دەکەم زۆر خۆشحاڵ بووم. سپاس. بەڕێزی سپاس سەرکەوتوو بن یاخوا. زۆر سپاس. سڵاو دەبێت. سڵاو لە ئێوەش بەخێر بێن سپاس سەلامەت بی. سپاست دەکەم ناوی بەڕێزت؟ شاخەوان سەلیم. کاک شاخەوان بە چیەوە خەریکی؟ بەخوای فەرمانبەرم. دەی لەش ساغ بیت ئیشاڵڵا. کاک شاخەوان لەگەڵ ڕەمەزانی خۆی. ڕەمەزان زۆر باشە لەبەرئەوەی ئەمساڵ نە گەرما هەیە و نە ڕۆژەکەش وا خۆشە باران. ڕەمەزان یەکەم جارە وابزانم ڕەمەزانی ئەوها ببینم ئەم یەکەم جارە و ساڵ بە ساڵیش وا دەبیتن لەگەڵ عومری مە باشە لە بۆ عومری مە. ئیشاڵڵا هەر باشتریش دەبیتن. زۆر سپاست دەکەم کاک شاخەوان لە پڕۆگرامی خەڵاتی دیمەن لەگەڵتم پرسیار لێ دەکەم ئەگەر زانیم دیاریەکت پێ دەدەم. بەڵێ. ئەگەر نەشت زانی بێت و شتەکی خۆشم لە بۆ باس بکەی. بەڵێ. تەواو ڕێککەوتین؟ بەڵێ. دە باشە. ناوی ئەو چوار گیان ناوی چوار گیان لەبەرم پێ بڵێ کە پێغەمبەرمان درودی خوای لەسەر بێ نەهی لێ کردووە کە بکوژرێ. بکوژرێ؟ بەڵێ نەهی کردووە یانی نابی بیکوژی. وەڵی نازانم. نازانی؟ نا. پرسیارەکەت لە بۆ بگۆڕم؟ کەیف خۆت کەیف جناب. ناوی پێغەمبەر ئادەم چەند جار لە قورئاندا هاتووە؟ ئەتو ژمارەکە بڵێ گەڵ ینی ئاسانکاری لە بۆ دەکەم. ئەخە ناتوانم برێم لەبەرەوەی کە لێی نەزانم چۆن برێم. باشە ئەوە ئەخە تو ئاسانکاری لە بۆ دەکەم. ئێ کاکە ئاسانکاریشم لۆ بکە ئەخر برێم ئەمن بەڕاستی نازانم. ئاسانکاری لە بۆ بکەم. کەیف تۆ. چەندمان حەز لە هەڵبژاردنیەوە نیە؟ ئەوە لۆ؟ وەڵا هەبژە ئاسانترە. دایم ڕێ ئاسانەکە باشترە لە باشە ئاسانکاری لە بۆ دەکەم 23 24 25 23 23 بەڵێ. دڵنیای نایگۆڕی؟ تەئکیدی؟ تاکیدم. وەڵاهی هەندێک بیر بکەوە. دەتێ یانی بگۆڕم دەکا بیگۆڕم. ما ئاسانکاری لە بۆ دەکەم ڕازی نی. با 24 بی. 24 25. با 24 بی. کە هەویش نییە. ئێستا دوا وەڵامم بدە. ئێخە من هەر سێکم گوت خۆ قبوڵە. 23 و 23 24 گوت. ئا. ئێت با 25 مادام. نایگۆڕی؟ تازە 25 ەکەی ناگۆڕم عەیبە. تەئکیدی؟ تەئکیدی. تەئکیدە. تەواو وەڵامەکە زۆر زۆر ڕاستە. زۆر سوپاس دەکەم دیاریەکەم بدەنێ. ئەوجا تا دیاریەکەم دەدەنێ تو شتەکی خۆشم لە بۆ باسی کا بەسەرهاتێکی وەکو چ؟ بەسەرهاتێکی خۆش ڕووی دابی لە ژیانی خۆتدا. وەڵاهی بەسەرهات لە ژیانی خۆم ڕووی نەدایە بەس دەتوانم بیڵێم. ئێڵە. هەر لۆ خۆش لۆ پێکەنین. برادەرێک برادەرێکی خۆشەویستی لە دێ هاتبوو داوەتی کردبوو لە ماڵی خۆیان خەڵکی کرمانجێتی خۆمان بوو لە ماڵی زۆر خزمەتی کردبوو خواردنێکی زۆری بۆ چاک کردبوو کاکە بیخۆ گوتی کاکە تەواو تێرم خوارد بە کوڕەکەی گوتم کاکە دە مادام وایە خاولێکی بۆ بینا بۆی دەستی بسە گوتی بەخوای نی خاولیشم پێ ناخوری. فەقیری دەست خۆش بی زۆر زۆر سوپاس دەکەم پیرۆز بی بێ خاوەنی 50,000. ناوی بەڕێزت؟ خەتاب. بەڵێ؟ خەتاب. کاک خەتاب ئیش و کار کو دەڕواتن؟ وەڵا عەیبی نیە بەس وەکو ساران نیە الحمدللە و شکر. یانی باشتر نیە ئەوساڵ؟ نا وەڵا. ئەوە لۆ بازاڕ ئەوها کز بووە؟ وەڵای وەزعەکە خۆش نیە ئەرێ. یانی ئەدی لەوەتی ڕەمەزانە باشتر نیە لە چاو پێش ڕەمەزانێ؟ فەرقێکی وای کردی بەس ساران لە خوای بە زیاد بەس یعنی لەگە ساران سەتان 25 باشە. سەتا هەفتا پێنجی لە کورسی دایە لە خۆش بە زیاد ئەوە ژوێر باشە زۆر زۆر باش دەبی خوا بەرەکەت بخاتە ڕزقی هەموو لایەکی عام لۆم لۆم لاکی ئینشاءاللە بزانم لەگەر ڕەمەزانێ کوی خدای بە زیاد بی سێ بکە ماشاءاللە ڕەمەزانێکی خۆش و خدای بە زیاد بی لەو خدای بە حیاتی وها نەبووە ئەرێ وەڵای دەربارەی شش عەیبی نییە گەر هەرچەندە خوای گەورە چەند خزمەتکار ئەوەندەیە بەس ئینسان دەبێ قەناعەتی هەبێ قەناعەت لە خودای بە زیاد بە زیادەوە قەناعەتمانێ لۆ خودای بە زیاد بەس برێ ڕاستەکەی برێ ئەوەیە ئینشاءاللە باش دەبیتن بەتەمای خوای ئینشاءاللە باش دەبی عام لۆ ملەتی مسلمان ئامین لە پرۆگرامی خەڵاتی دیمەن لەگەڵتم پرسیارەکە لێ دەکەم ئەگەر زانیم دیارێکت پێشکەش دەکەم پرسیارەکەم دەڵێ ناوی ناوی چوار گیان لەبەرم پێ بڵێ کە پێغەمبەرمان درود و خوای لەسەر بێ نەهی لێ کردووە کە بیکوژرێ. نەهی لێ کرا. بەڵێ. پەڕ سیرکەیە؟ نا پەڕی سیرکە نییە. چوار ئاژەڵە چوار گیان لەبەرە. وەڵڵا هیچم نییە لەو دەمە هیچم نییە ماشاءاللە. بەڕاستی باشە کام میوە پرسیارەکەت لە بۆ دەگۆڕم زۆرترین جار ناوی لە قورئاندا هاتووە؟ میوە؟ میوە چ میوەکە؟ سبحان اللە واللە هیچ. نازانی؟ دە باشە شتەکی خۆشم پێشکەش بکە. بەسەرهاتەکی خۆشم لە بۆ باس بکە. بەسەرهات باشە پرسیارێک لێ بکەم قەت پێڵاو تاکە و تاک دایتە خەڵکی؟ بێگومان ڕۆژانە لۆمان دێت. ئەوە لۆ چیە وا ڕوو دەداتن؟ وەڵا ڕوو ئێمە غەڵەت دەکەین زۆر دە ئافرەتەی بەڕاستی ڕازی نابی لەم پێ لەم دارەکەی لە پێ دەکات نەک جارێک. چار پێنج جار لە پێ دەکا ڕاشی لێنێ تەبیعیە یا ڕای لێ دەبی تاکە تاک دادەنێن دەرواوە. زۆر جا بە گوش فڕ دەدەم. بەڕاستی وەڵای بەداخەوە ناخۆشە. یادە قسمەت خوایە بەس بەڕاستی زۆر کەم دێن و زۆر نانۆ چکە بەڕاستی لە مشتەرەکانمان لە دە مشتەری هەشتی عارەبە هەفتی عارەبە نانۆ دەڕوا. باشە دی ئەوانەی خۆ مەسەلەن پێراوەکەی وەچی دەباتن خۆ لە بۆیش هەر ناتانی بەکاربین نایتەوە. ئێرە نیە خوشی دەستۆ خۆمان دێتەوە وڵا ڕۆژانە هەیە دێتەوە. ڕاست دەکەی. زۆر جار نا کارتۆنی شتاکە و تاکە بەخۆی تێدایە. ناوی بەڕێزت؟ محەممەد. کاک محەممەد لەگەڵ ڕەمەزانێ کۆی؟ وەڵی سوپاس لە بۆ خوای گەورە ئەو ساڵ ڕەمەزانێکی زۆر خۆش بوو لەبەرەوەی جەوەکە لەناو بەهار بوو فێنک بوو. کاک محمد بازاڕ کۆ ئیش و کار کۆ؟ بەخوای لە چاو ساڵانی ڕابردوو جیاوازی هەیە بازاڕەکە بەو شێوەیی نییە وەکو ساڵانی ڕابردوو ئەوەش هۆکارەکە زۆر هۆکاری هەیە لەبەرەوەی ڕەمەزان ئەو ساڵ لە ناو نەورۆزێ بوو هۆکاری سیاسی لە پشتەوەی هەیە هۆکاری مادی خەڵک زۆر وەکو جاران مادەی نییە لەبەر ئەندێ بازار وەکو جاران نیە بەس سوپاس لە بۆ خوای ئەوهاش بێر باش. الحمدللە هەر شتەک هەبیتن لە نەبوونی باشترە. هیچ عەیبی نیە هیچ لە خوای عەیبی بە زیاد بیکەن. الحمدللە. کاک محمد لە پڕۆگرامی خەڵاتی دیمەن لەگەڵتم بەڵێ، بەخێر. پرسیارێکت لێ دەکەم ئەگەر زانیم دیاریەکت پێشکەش بەڵێ دەکەم. بەڵێ. پرسیارەکەم دەڵێ ناوی چوار گیان لەبەرم پێ بڵێ. بەڵێ. کە پێغەمبەرمان دروودی خوای لەسەر بێ نەهی لێ کردووە بیکوژێن بکوژرێن. چوار گیان لەبەر؟ بەڵێ. ئاسانکاری هیچ تێدایە یان؟ وەڵاهی بەخۆی زۆر زۆر ئاسانە. بکوژرێتن یان؟ نابی بیکوژێ. مێشەنجین. ئێ. ئەوەیەک. ماسی. ئێ. وەڵایی دەیزانم بەس ئێستا لەو دەمەی خۆت دەزانی کاتەکە هێندەک مێشکمان ماندووە لەبەر هەندێ لە بۆم نایە ئەگەر نا ئاسانیشە پرسیارەکە ئەگەر ئاسانکاری هەیە ئاسانکاریم نییە چونکە پرسیارەکە زۆر ئاسانە بەڵێ تەواو نایزانی؟ وەخوای ئەوەندەی لێ دەزانم ئێستاکە ئەوەندە لە بۆم دێتن. ئەو دووە لە بۆ دێت. ئەرێ وەڵا ئەگەر ئاسانکاریش. یەکیان ڕاستە بەس یەکیان غەڵەتە. بەڵێ. بیگۆڕە پرسیارەکەی بگۆڕە. پرسیارەکەی بگۆڕم؟ لایەنەکی تکە یانی پرسیارەکە. پرسیارەکەم دەڵێ ناوی پێغەمبەر ئادەم چەند جار لە قورئاندا هاتووە؟ دە جار. دوا وەڵامم بدێ. ئەوەندەی زانیاریم لەسەر هەبی دە جار. نایگۆڕی دڵنیای؟ نەخێر. دە باش تەواو کاک محمد دەڵێ دە جار پێش بڵێم وەڵامەکەت ڕاستە غەڵەتە کاک محمد بەسەرهاتێکی خۆشم هەبوو باس بکە شتێکی خۆش. بەخوای ئێستاکە لەو کاتەی ئێستا یعنی دڵم خۆشە لەبەرەوەی ڕەمەزانە سوپاس لە بۆ خوای ئەوەندەی توانیتمان بە ڕۆژی بووینە عیبادەتمان کردیە هیوادارم هەموو کەسەکیش دڵی خۆش بی هەتا لەش ساغ بی. تەندروست بی بتانی هەناسەی بدەی دەبی بڵێی دڵخۆشم لەبەرەندەی ئەمن خۆم بە دڵخۆش دەزانم شادومان دەزانم لەبەرەوەی بە مسلمان لەدایک بوویمە لەش ساخم تەندروستم کێشەم نییە زۆریش دڵشاد ئیشاڵڵە هیچ مشکلت نابی تەندروست باش الحمدلله ئەوەی بە دڵشادی دەزانم خۆم. ئەکید ئاوایە تەندروست باشی لە پێش هەموو شتەکەوەیە گەر تۆ تەندروستیت باش نەبوو هەر هەموو سەروەتی دنیا هیچ و بیتن بە کەلک هیچ نایە ئەرێ واللە ئەرێ واللە دەست خۆش بی کاک محمد زۆر زۆر سوپاس دەکەم پێم خۆش بوو وەڵامەکەت ڕاست بووە بەس بەداخەوە ڕاست نییە لۆ جارە چیتکە لە بۆ کەسە چیتکە با دەرفەتەک بی لە بۆ کەسە چیتکە زۆر بەخێر بێ زۆر بەخێر بێ سەرچاوە. خەڵکی چێن لێرە؟ بۆکان خەڵکی ئێران. بۆکان؟ بەڵێ. یاخۆ بەخێر بێن سەر هەردوو چاوم بۆ گەشت و سەیران و پیاسە هاتینە؟ نا وەڵا ماڵم لێرەیە منیش ماڵتان لێرەیە؟ ئەوە کچی تۆ؟ بەڵێ کچمە. دەی ماشەڵڵای گۆتم لەوانەیە خوشک بی. نا وەڵا کچمە. ماشەڵڵاتان لێ بیتن. ئێ لەگەڵ ڕەمەزانێ کونە؟ بەخوا شوکر باشین لە خوای بەزیاد بێ. هەواکەی فێنکە. خۆش و جیاواز و فێنک و ئەتوو کۆی؟ وەڵا زۆر باشم. بزانم چ دەکەن بە چیەوە خەریکی؟ وەڵا هەر وەکو خەڵک بە ئیشی ماڵ و دەخوێنی؟ نا وەڵا لە ماڵەوە. ئەوە لۆ؟ ئیشی ساڵۆن دەکەم وەڵا. دەی لەش ساغ بیت ئیشاڵڵا هەر سەرکەوتوو بن. لە پڕۆگرامی خەڵاتی دیمەن لەگەڵتان پرسیارەکەت دەکەم ئەگەر زانیم دیاریەکت پێشکەش دەکەم. ئیشاڵڵا. ئەجا ئەگەر نیشتان زانی بێن بۆ شتەکە پێشکەش بکەم. سەرچاو. باشە نا نا مەسەلە دەنگ نیە بەسەرهاتی خۆشە نوکتەی خۆشە. دە باش. پرسیارەکەم دەڵێت پێغەمبەر ئادەم سەلامی خوای لەسەر بێت چەند جار ناوی لە قورئاندا هاتووە؟ ئەو بۆ خۆی لە بەرنامەیدا هەبوو بۆ خودای من نازانم لە بەرنامەی تەلەڤیزیۆندا هەبوو. ئەی ئاسانکاریەکی نییە؟ بۆ خۆی زۆر زۆر ئاسانە. زۆر حەزمان لە هەڵبژاردن و ئاسانکاریە ئەوە لۆ؟ بۆ خودای نازانم من بۆ خۆم کەم دەرس خوێندوە سەرەوە دەرنایەنم. نا خۆ محەقە بە دەرس و ئەوە نییە. ئەخر باشە دروستە کە دەرس خوێنی زانیاری زیاتر نییە؟ ئەکید ڕاستە. 16. 16. ئەتە چ دەڵێ؟ نازانم. یەڵا تۆ ژمارە بڵێ. ماشەڵڵا ئایەتی قورئانەکان زۆرن. نا دەڵێم ناوی پێغەمبەرمان ئادەم. بەڵێ. چەند جار لە قورئان هاتووە؟ دەڵێ 16. ئەتە دەڵێی چەند؟ وەڵی نازانم 10 جار نازانم. ئەتە چ دەڵێی کوڕە؟ من دەڵێم 30. 30؟ 30 جار. ئەو کوڕی تۆ؟ بەڵێ. ئەوەش کوڕمە ئەرێ وەڵا. خوا لێت نەسینی ئینشاءڵڵا. تەمەنیان هەر درێژ بێ. تەشەکر دەکەم بۆ خودای. دوا وەڵامم پێ بڵێ. با 12 بێ. 12. تەواو. ئاسانکارتە لە بۆ دەکەم بیگۆڕە. جانە. بیگۆڕە. زیادی کەم کەمی بیگۆڕە. زیادی کە کەمی کە. ئاخر زیادی کە کەمی کە ئەوەی ئاسانکارێکە. زیادی بکە. نارێ جا. 25 با ئاخیر دانەبوو. 25. ئەو بای گوت؟ نا. ئەو 30. ئەو گوت 30 تو گوتت 25؟ دڵنیای؟ دڵنیام. دڵنیای نایگۆڕی؟ نا وەڵا. تاو یەڵا بزانم شتە چ خۆشم پێشکەش بکەن. ئەیوە قوربان ئەو نەبوو؟ نا هێشتام نەمگوتی وەڵامەکە ڕاستیان غەڵەتە دوا وەڵامی دەمە جا شتێکی خۆشی بۆ بڵێ بزانم. یەڵا. بزانم ئیشت لە بۆ دەکاتن لە ماڵێ؟ وەڵا شکر باشە. ئیش زۆر کار باشە لە بۆ دەی ڕازی دەکات؟ مەرێ وەڵا. بۆ نانوشی بۆ ساڵۆنی عەیبی نییە. ئەدی چی و شتی دەزانی ئەرێ لێ؟ وەڵا بەتەئکید. چ خواردنەکی ئەوەیە؟ وەڵای هەموو باشە. خۆشی بە دۆڵمەی خۆش دروست دەکەی؟ دڵمەکەم خۆشە. دۆڵمەی هەولێرێ؟ بەڵێ بەڵێ دۆڵمەی دۆڵمەی مام زۆر خۆشە ها. بەڵێ دۆڵمەکەم زۆر خۆشە. زۆر خۆشە دۆڵمەکەی. ئەو کرم لەسەر زوو کوڕەکەمە خواردن لە دەڵێم. بۆ دروست دەکەی؟ وەڵا هەموو ڕۆژێ ببورە. نا. هەموو ڕۆژێ شی و عادیە. بەڕاستی ئەرێ وەڵا. ئەوە کۆ لە چ فێر خواردن بووی؟ لە دایکمەوە وەڵا. دەستاوی داکت بەتامە؟ ئەرێ وەڵا ئەگەر زۆر. ئەها ڕوو لۆ کامێرەی بسوڕێنی ئەرێ وەڵا سوپاست زۆر. دەکەم. ناجێ. چ خواردنێکت زۆر زۆر پێ خۆشە؟ ئی دایکم بەڵێ. قورمە سەبزیەکەی. چەند حەزم لێ ڕۆژێک ئەو قورمە سەبزیە خۆم بزانم تام قسمەت بێ. زۆر بەناوبڵێم دەست خۆش ئەزت یەڵە گۆرانیەک دەنگت خۆش نییە؟ نا وەڵا هیچ. شتەکی خۆشم لە بۆ باس بکە ئەگەر وەڵامەکە غەڵەتیش بووم دیارەکە پێشکەش دەکەم. شتی خۆش. یەڵا. هیچ خۆش بوو. ئا یەڵە نوکتەیەک. ئەوە نوکتەش. خەڵکی ڕۆژهەڵات و ئەو ناو یانی ئەو شتلایە دەنگیان زۆر زۆر خۆشە. وەڵا جاوەی ئێمە دێر تێدا دەرنەچووین. ئەوە بۆ؟ وەڵا بڵێم چی؟ ناو چییە؟ نازانم. خۆی میران. چییە؟ تەمەنی چەندە؟ میران ساڵێک و 8 مانگ دەبێت. تەمەن درێژ بیت ئینشاءڵڵا. شتی خۆش دایە تۆ نازانی من هەم نویچێتەوە. ئەو بۆ؟ وەڵا کامێرم هەم نویچێت. بەرنامە بوو هەموو شتە خۆشت بۆ ئەوە سەرنج. نییە یەڵا شتێک خۆش لە کاتی بەرنامەی پێشوو بوو بێ. وەڵا شتی خۆش ئەوە بوو جارێکیان بەرنامەم پێشکەش دەکرد بە کوڕەکەم وتم ڕۆژانە چی دەکەی؟ وتی وەڵا هیچ لە کۆڵانان بەڕەڵام دەسوڕێمەوە. بەس ئەوە بوو کە زۆر زۆر پێ پێکەنین ئەو شەوە ئەو خۆشترین شتی بەرنامەکە بوو کە ڕوویدا. ڕاست دەکەی دەست ئەلەوەدا. خۆش بی زۆر زۆر سوپاس دەکەم. جا وەڵامەکەشتان وەڵامەکەش زۆر زۆر ڕاست بوو. دیارەکەم ئا بەڵێ پیرۆز بی بێ خاوەنی 50,000 بازاڕێکی خۆش پێ بکە. دەست خۆش بێ پیرۆز سوپاس بی، سوپاسی زۆر سوپاس. بەرنامەکەتان دەکەین هەردەم سەرکەوتوو بن ئینشەڵڵا هەر بەرەو پێش و سەرکەوتووتر زۆر زۆر بڕۆن. سوپاس مانگی دەکەم. ڕەمەزانیش لە هەموو لایەک پیرۆز بێ ئینشەڵڵا ساڵێکی پڕ خۆش و بەرەکەت بێ بۆ هەموو میللەتی کورد. ئازیزان هاتمە کۆتایی پرۆگرامی ئەمڕۆی خەڵاتی دیمەن تا پرۆگرامێکی دیکە بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.